پێوەمەری خوی سەڵاتوە سەسلام کە سەفری بکردایە لەسەەتای ڕۆژ پمەری خوا ساسەم دەرەک چوو سەفەرەکەیە کرد. نەک دەمە و ئێوارە بۆ حکومەتەکەی چییە ئینسان کە لە سەەرای ڕۆژ کەوتەڕێ قەدەری خواسە یاری تێکچێت خۆی وەزی ئەک بێتە سەری دنیا ڕۆژە و ڕەنگە ئاسانتر بێ و زۆر بە سەلی بچیتە شوێنێکە. بەڵام کە تۆ دەمە و مەغریب دەم و ئێوارە سەفرکەیتخواانەخواست تای ساەت بەتەق ڕەنگە تۆ بکەیتە چۆڵەوانەک شوێنێک ئادانی لێ نەبێتیە پغەمەی خواستوسلم سەرای ڕۆژێک کەوتەڕێ سەفری وا بووە بەڵاممەحنی ئەوە نییەئساننگ دەم و ئێوارە سەفرکە دروست نییە نه ینی ئەمە هەدی بووە ئەمە ڕێبازی بووە و پێی خۆش بووە بۆی ئێمەش چاو لە پیغەمەری خوابکەن ساوسلم ئەبێتەمای خێر ووبەرەکەت بۆمان دە فەرمێ. وزوجها السفر كان شي حزي كل روجي بين بيت روجي بين شاميع بس روجا كان ترجدو درستا والله يغمى خاصة صلى الله عليه دائما روجي بيان شاميع لبجات كسفري شي هبوايا وكان يكره للمسافر وحده ان يسير بالليل ويكره السفر للواحد يغمى خاصة صلى الله عليه وسلم كسفري بكردايا بتنها قد سفرين أكرت نهە هیچ لێ کردووە پی خۆش نەبووە کەسێک سەفری بکردایە بە تەنها سەفی بکردای پێغەمەری خو ساوسلم لە فەرموودەیەەکە فەرمێ ئینسان کە تەنیا بوو دومیان شەتانە شەتانانە بێتە هاوڕێت باش نییە عیتۆ بۆ نمونە لێرەوە ڕێی بۆ وڵاتێک شەتان بە ئاسانی زەفرت توێ باش لەگەڵ ئەوی کەۆ لەگەڵ کۆمەڵێک کابی لەگەسیان چوارێکا بیت بۆی ئسان سەفری کرد دائمە دوونەفەرژ نەبێت سێببانەوە بن سێببانەوە بن بۆ ئەوەی ئینسان کە تاکەوە بوو تاوان ئاسانە بۆ چکلی لە وڵاتی خۆنیە و شعری خۆمنییە و کەسم لێو دیار نیی و بەڵامکە سێ چوار ڕەفیقت لەگەڵا بوو ئەو کاتە دەست بۆ تاوان ژنابیی و شەر مشەکەیت.کەواتە پی خۆشەبوو سەڵوالی و وسلم ئینسان سەفرەرکە بە تایبەت لە شوا،

فنا بگرن لەخوای پەرردگات لە شەڕی شەو و می شەڕیغا سقین ئیذاوەقب چونکە دائی مە شەڕ خراپە لە شەوە انتی شاراکات بڵاوابێتەوە ئێستا کابرا کە دزیبکات بە ڕۆژێکیان بە شو بە شی کابوو خەڵ خوتوو و کەس ئاگای لێنی و مجریمەکان خەڵکە کوژن بە شەو، چچن خەلکە کوژن. سعادوی شەو لە ماڵی بن و گولێنە مێشکێ و فڕێ دە دوای جناازەکەین ئەو ئیشیانە. بەڵان بە ڕۆژ ئەوەیان پێناکرێت ناو قەرەباڵغی لەناو خەکایە. دائمە ئەوانی کە زاڵ منستەمکارن جڕائیمەکانیان هەڵگرن بۆ شەو کەەوەتە بە شەوش باش نییە بە تەنها سەفەرکەی بۆیە کە سەفرت کرد بە خەڵشەکرد لەگەڵابە وه باشە.